ئەم کاتە و باش. من ناوم کۆترە شینکەیە و کچم. ماڵەکەم وا لەو گەڕەکی منارەیە. من لە پەڕ و باڵی خۆم و لە دەنووکم و لە ماڵەکەم و گەڕەک و لە هەموو شتێ بێزارم. من گمەگمی حەرامی ناو ئایین و نیشتیمانم. من بۆم نییە دوور لەم بنارەیە بفڕم. من بۆم نییە دوور لە دەنگی منارەکە گوێ لە دەنگێکی تر بگرم یان سەمایەک لەگەڵ بەفر و بادا بکەم یاخود دەستی کوڕی خەون و خۆزگەم بگرم. من ناتوانم قژی خۆم بۆ جادەکان و بۆ مۆسیقا و بۆ کۆترە شینکە نێرەکان هەرگیز دەرخەم. من مێینەی ناو بەهاری قەدەغەم و شەو و ڕۆژیش لە ژێر چاودێری دووربینی منارەدام، باڵەکانم بۆیان نییە بە دوو پەنجەش تەوقە لەگەڵ باڵە نێرەکانا بکەن. من چارەنووسی حەرامم وەکوو جەستەم، گوڵێک حەرام، ناوێک حەرام، گۆرانییەکی حەرام و شەرابی ناو قەسیدەیەکی حەرامم.